ئەم کاتەوە هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێز هەوڵە دەین لەم بەرنمەیەدا چۆنێتی سیرکردنی کەناڵە کوردیەکان لە ڕێگەی پرۆگرامی کۆدی کە پرۆگرامێکە لە ئەندرۆید و ئەتوانی دایگریت و لێوە سێری کەناڵە کوردیەکانی پێ بکەیت هەموو کەناڵە ناوخۆیەکانی شوەردەگرێت. ئێستا چۆنێتی دابەزاندنی کەناڵە کوردیەکان لە پرۆگرامی کۆدی ڕاگەیەنین. سەرەتا دەچیتە سەر ستینگ، دەچیتە سەر فایل منەجە، لێوە دەچیتە سەر ئادۆنسکۆری ئەم بەرنامەیە بۆ کاتۆ لێرە ئەنووسی http://kurd-movie.net/repo ئۆکەی یەکەیت لێرە ریپۆمامە دەرەچی ئۆکەی، پاشان دەگەڕێیتەوە یەیتە سەر ئەدۆنس، لە ئەدۆنس یەیتە سەر ئەم سنووقەیە نازانم سنووقەی سەرەوە لە سەری سەر و لای دەستی چەپی سەری سەرەوە، لێوە دێتە سەر دۆمدانە لە خوارەوە، ئەمە تەیاتێک کە پەنجەی پیانەی تۆ پەنجەیەنی بە سیتینگ، ئەمە تەیاتی ئەمەی کە خەتەشینەکەی لەسرە ئەبێ ئۆکەیکەی کە ئۆکەی کرد یەس و نۆ تەیاتی تۆ یەسیەکەیت، پاشان ئەگەڕێیتەوە جارێکی کە هەمە چیتۆ ئەو جێگەی کە دۆمدانە لە بەشی خوارەوە. ئەمە بەرنامەکانی ناو مۆبایلەکەیە، یەینە سەر ریپۆ، ئەوەی یاوە پێ و ریپۆ هالۆ تیڤی، یەک تۆز ئەوە سین، ئەوە بەرنامەکە هات. دوای ئەوە یەینە سەر سێم دانە ینی سێم دانە لەسەر و لە خوارشەوە هەر سێم دانەیە، ئەینە سەر هەڵۆ ئەوەی کە بە سەوزەکە نووسراوە، ڤیدیۆ ئەدۆنس، یەینە سەر هەڵۆ لایڤ تیڤی، داوای لێبوردنەکەم هەڵۆ لایڤ تیڤی نییە، یەینە سەر کوردیش تیڤاو، لەکوێ نووسە ئینستالین یەکەین ئەوە سین تا دائەبەزێت، ئەوانەی لەگەڵا دائەبەزێت هەمووی ئیتر ئەبێت تۆزە چاوەڕوانکە تێ دائەبەزێت. ئەوە دابەزی. ئێمە هەموو کاتێک پێویستمان بەو لایڤ سیستەمەیە بۆ ئەوەی پلەیەکەی ئیشکات ئەبێ ئەمە داگرین، ئەوش تۆزێکە وەسی لەسەری ئەوە داگیرە. جا ئەگەڕێینەوە سەرەتا، یەینە سەر ئەدۆنس، لەکوێ نووسراوە کوردیش تێفاو، ئەچینە سەر ئەوە تۆزێکە وەسین، ئەوە کرایەوە. ئەمە کەناڵە کوردیەکانە. تاقیکەینەوە. قەڵەمەکە لەسەر وەرەقەی تایبەت بە دەنگدان و مۆرێک دروست دەکات و پێویست ناکات وەکو هەڵبژاردنەکە ئەمانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ڕایگەیاند. ئەتوانی کەناڵەکان یەکێک تاقیکەیتەوە، ئەوە NRT بوو ئەمەیان ڕووداوە. قوان و جبهة النصرة تشاكين خوين جران تسليح حكومة سوريا.
فستیوال تاندیا جوانان لشرنا خباکوری کردستان لناف سرشته هات انجام سيرك بزانت من أشكنزي وجنادم بس هيك بزانت انت خوشة ورا باكل بروشي دار بخون ورا